سڵاوتان لێبێ ئازیزانم، ئێوارەتان باش، هیوادارم تەندروست باش بن. ئەمڕۆش هاتینەوە لاتان بە تەوەرێکی تازە، ئینجا ئەمڕۆ باسی بابەتێکی زۆر گرنگتان بۆ کەین کە ڕێک پەیوەندی بە ڕۆژی ئەوڕۆ هەیە، ئەویش خۆپاراستنە لەو گەرما زۆرەی ئێستا هەیە کە بەڕاستی کاریگەری جەستەیی و دەروونی لەسەرمان هەیە، بمانەوێ و نەمانەوێت. ئەو گەرمایە کاریگەری لەسەرمان هەیە، بۆیە پێویستە کە ئێمە کۆمەڵێک ڕێگا بگرینە بەر بۆی خۆمان بپارێزین، هەر لە خواردنەوەی ئاوێکی زیاتر لە جاران ڕۆژانە هەتاوەکو کۆمەڵێک خوی سادە بۆ ئەوەی کە خۆمان بە تەواوەتی بپارێزین لەو گەرمایە. ئینجا ئەمڕۆ بە ورد و درشتی باسی بابەتەکەمانەکەین، کۆمەڵێ بڕگەی جیاواز جیاوازمان بۆ ئامادە کردوون، کۆمەڵێ ئامار لەسەری ئەدوێین لەگەڵ ڕاسانە. سڵاو لێبێ ڕاسان چۆنیت؟ سڵاو لێبێ لیندا گیان، من زۆر باشم، هەر بژیت. هیوادارم تۆش باش بی و زۆر سپاس. هیوای تەندروستیەکی زۆر باش بۆ بینرانیش ئەخوازم. وەکو لیندا ئاماژەی پێیا بابەتی ئەمڕۆمان ئەم گەرما ئیزعاجەیە کە بەخوا من خۆم زۆر زۆر پێی بێزارەبم بە تایبەتی تر کە وەرزی هاوینیە خەمی ڕاست. ئەومە زوو کۆتایی پێ بێ پاییز و زستان دووبارە جەومان بێنێتەوە چونکە من بە نسبەت خۆمەوە زۆر زۆرم حەز لە جەوی سەرمایە و ئەوەی ئەوەنەی لە زۆر کەسیشم پرسی بێ خەڵک زیاتر حەزی لە جەوی سەرما و زستانە. بەڕاستی زۆر شت لە جەوی زستانا خۆشە هەر لە خواردنەوە هەتا ئیسراحەت و خەو هەتا جل و بەرگی زستان هەمووی جوانترە، بەڵام بەڕاستی ئەوەش لە بیر نەکەین ئێمە هاوین سوودێکی گەورەی هەیە ئەوەیە بیرمان ئەخاتەوە کە قەدری زستان بزانین. من دایم واڵم ئەڵێم ئەگەر یەک سوودی هەبێ ئەوەیە ناگاڵتاکەم بەڕاستی یەک کۆمەڵ بەروبووم و میوە و خواردنی جیاواز هەیە کە لە وەرزی هاوینا پێگەن کە هەمووی بۆ تەندروستی باشن، جگە لەوەی جەستەی مرۆڤ پێویستی بەم هاوسەنگی و جیاوازیە هەیە، پێویستی بۆیە گەرما ببینێ، پێویستی بۆیە سەرما ببینێ، بۆی کە بتوانێت خۆی ڕابێنێ لەگەڵ ئەم جەوەیە. ئەنجا لە بیری نەکەین لیندا فیستیڤاڵی مەولانە بەردەوامە، بیری بینەرانی هێنمەوە ئێستا دەرفەتێکی زۆر باشە، کاتەکەی زۆر زۆر خۆشە و فیستیڤاڵێکی پڕ چێژ و پڕ چالاکی بەڕێوەچێ لە پارکی مەولانا وە کورساتیش هاوبەشی میدیایی، بەڕاستی فیستیڤاڵێکی زۆر خۆشە. ئەنجا لیندا بابەتی گەرم و ئەوانەش لەوێ من خۆم چەند ڕۆژی ڕابردوو لەوێ بووم، یعنی تا ڕێژەیەکی زۆر باش بابەتی گەرماکەیان حل کردووە، کۆمەڵێ پانکە و ئاوپرژێنیان داناوە، جەوەکەی زۆر فێنە کردوێتەوە و کاتی دەستپێکردنیشی لە 6ی ئێوارەیە تا 12ی شەو، یعنی ئیتر وردە وردە باشترە، لە شەوانە گەرما کەمترە، پلەی گەرمی جاری وایە 10-12 پلەیەتە خوارتر، ئیتر جەوەکەی خۆشە بەڕاستی. دەرفەتێکی زۆر باشە بۆی کە خەڵک جێ بگۆڕێ. بێگومان جا و هاتنە دەرەوەیە و بینینی کۆمەڵێ خەڵک، تێکەڵ بوون لەگەڵ خەڵک و بەهێزبوونی پەیوەندی کۆمەڵایەتی و بینینی ئەو هەمە خەڵکە لەوێ شتەکانیان ئەفرۆشن، ئینجا کۆمەڵێ کۆمپانیای جیاواز جیاوازی لێ، ئینجا بە سپۆنسەری دەزگای میدیایی کورسات کە سپۆنسەری میدیاییەتی لەوێ هینە فیستیڤاڵەکە بەردەوامە. ئینجا بەڕاستی من کەی بوو پێرێ بوو باسی بڕگەیەکم کرد لەوێ کە سەبارەت بە لایەنە دەروونیەکان کە چۆن کاریگەری هەیە ئەم جۆرە فیستیڤاڵان لەسەر لایەنی دەروونی، جگە لەوەی کە خۆت جەستەیەن ئەڕۆیت لەوێ بە پێ بەدەم ڕێکردنەوە شتە خۆی. ئینجا هاوکارمان ڕۆژهات بڕگەیەکی لەوێ بۆ ئامادە کردووین، ئەمێ بێکەوە بینەر بین بزانین هاوکارمان ڕۆژهات لەوێ چی کردووە. فەرموو. بچین بۆ مەولانا. سڵاوتان لێبێ ئازیزانی کورسات تەندروستی، بڕگەیەکمان هەیە لە ڤیستیڤاڵە تایبەتەکەی مەولانا. ڤیستیڤاڵی مەولانا بۆ جاری سێیەم دووبارە ئەنجام ئەدرێتەوانێ و دەزگای میدیایی کورسات پاڵپشتی سەرەکی میدیایی ئەم ڤیستیڤاڵەیە. جا حەزەکەم باسی دژەخۆرتان لەگەڵا بکەم. کاتێک کەین بۆ ئەم ڤیستیڤاڵانە پێستمان بەردەوام تووشی گەرمییەکی زۆر ئەبێت هەر بە درێژایی ڕۆژەکە و شەوەکەش و بۆ ئەو کەسانەی کە لە کاتێکی زووەوە یەن بۆ ڤیستیڤاڵەکە وا بیرەکەنەوە ئەڵێن کوڕە خۆ ئێوارەیە با من دژەخۆر بەکار نەهێنم، بەڵام بیر لەوە ناکەنەوە کە ئەو تۆزە ئارەقەی ئەیکەنەوانێ وا ئەکات پێستت ئەو دژەخۆرەی بۆ بەکارهێناوە بەرگرییەکی کەمتری هەبێ بۆ تیشکی خۆرەکە. بۆیە زۆر گرنگە هەموو دوو سەعات جارێ دژەخۆرەکەمان تازە بکەینەوە، زۆر گرنگیشە دژەخۆر بەکاربهێنین. جا هەر بۆ ئەو مەبەستەش لە ڤیستیڤاڵەکەیا کۆشکی تایبەت هەیە بۆ پشکنینی پێست لە کۆشکی بابین، کۆشکی بابێ هەموو شەوێک دکتۆرێکی پێستیان لەگەڵا ئەبێ کە بە خۆڕایی پشکنین بۆ پێستان ئەکا، کێشەکانی پێستان دیاری ئەکات، ئەوەی کە تۆ پێویستە بۆت دیاری ئەکەن و هەر شەوەی دکتۆرێکیان لەگەڵا ئەبێ. ئەگەر بڕۆینە ناو کۆشکەکەوە ئەبینین ستاندێکیان بۆ داناوین، لەم ستاندەیا 21 جۆری جیاواز دژەخۆرمان هەیە. ئینجا ئەگەر لێدوانیش لە. دکتۆر شاهید وەربگرین. دکتۆر ئەم کاتەو باش. سڵاو لێوە دکتۆرە گیان، بەخێر بن سەرچاوەکانم هاتن بەڕێز. زۆر سوپاس هەر باش بیت. دکتۆر باسی ئەم ستاندەمان بۆ بکەم، ستاندە جوانە چیە لێرەیا داتان ناوە؟ دکتۆری بەڕێز وەکو بڕاندی بابی ئیسپانی کە لە ڤیستیڤاڵی مەولانا بەشداریمان کردووە، لەناو بڕاندەکەیا 21 جۆری جیاواز دژەخۆرمان هەیە. هەریەکە لە شێدارکەرەوەکانمان پێکهاتەکەیان دژەخۆری تێدایە و هەروەها شێدارکەرەوەمان هەیە تایبەت بە لێو و سەر ڕوومەت و ڕەنگیان تیایە، لەگەڵ ئەوەشا SPF ی 50 دژەخۆریان تیایە و بۆ هەموو جۆرە جیاوازەکانی پێست دژەخۆر بەردەستە، هەم بە سپرا و لۆشن بۆ جیسم، هەم بە دژەخۆری تایبەت بە پێستی دەموچاو. زۆر باشە کەواتە ئەتوانین بڵێین هەچ کەسێک بێ دژە خۆری بوێ بۆ لێوی بێ بۆ دەم و چاوی بێ بۆ مناڵی بێ بۆ هەر شتێکی بوێ لەم کۆشکە دەستی ئەکەوێت بەڕاستی ئەمە جێگەی دەست خۆشیە دەستان خۆش بێ ئەوەنەی ئاگاداریش بم جگە لەوەی کە پزیشکی پێستتان لەگەڵا ئەبێت و بە خۆرایی پشکنینی پێست ئەکا کۆمەڵێک داشکاندن و دیاریشتان بۆ خەڵک داناوە وایە دکتۆر؟ بە هەمان شێوە وەکو باسیشمان کرد دژەخۆرەکان هەموویان tester دانراوە بۆ ئەو بەڕێزانەی کە ئەیانەوێ بیکڕن یاخود بەکاری بێنن لێرە بە مورتاحی ئەتوانن تاقی کەنەوە و ئەگەر بەدڵیان بوو ئەو کاتە بەکاری بێنن. زۆر باشە دەستان خۆش بێت دکتۆر زۆر سوپاس بەڕاستی ئەمە بیرۆکەیەکی زۆر جوانە لە ڤیستیڤاڵەکانا بکرێت و نەک تەنها پشکنینی پێستەکە بەڵکو کۆمەڵێک دیاری کۆمەڵێک tester بۆ ئەوی کەسەکە زۆر بە ئازادانە و بەپێی جۆری پێستی خۆی ئەو product ە هەڵبگرێت کە حەزی لێیەتی ئاگاداری پێستان بن چەندێک بینە دەرەوانێ چەندێک شەو بێ چەندێک فێنک بێ یاخود هەور بێ ئێمە پێویستیمان بە بەکارهێنانی دژەخۆر هەیە و ئەوەشمان بیر نەچێت کاتێک کە شەوە گەڕێینە ماڵەوە لە دوای ڤیستیڤاڵەکە دوای ئەوەی کۆمەڵێک گەرما لە پێستەکەمانی یاوە پێویستە کە ڕۆتینێکی باش و گونجاو بۆ پێستمان بەکاربهێنین و بەتایبەتی کرێمی شێدارکەرەوە لە دوای گەرمایەکی زۆر پێستمان زۆر بە باشی هێورەکاتەوە. دەست خۆش بۆ هاوکارمان ڕۆژهات بۆ ئامادەکردنی ئەو بڕگە جوانە ئەنجا بێگومان بەکارهێنانی دژەخۆر یەکێکە لە کردارە زۆر زۆر گرنگەکان بۆ ئەوەی کە بتوانین خۆمان بپارێزین لەو تیشکی خۆرە بێگومان وەکو ڕۆژهاتیش وتی گرنگ نییە ئەگەر بێت و هەور بێت یاخود هەور نەبێت پێویست دەکات هەر دژەخۆر بەکار بهێنین ڕاستە کە دەستپێکردنی ڤیستیڤاڵەکە لە کاژمێر شەشەوەیە بەڵام پێویست دەکات تۆ کە ئەچیت بۆ ڤیستیڤاڵەکە هەر دژەخۆر بەکار بهێنیت چونکە هێشتا کاریگەری هەر ئەبێ لەسەر پێستت ئینجا بۆیە گەورەترین چەک بۆ ئەوەی دژی خۆرەکە و پێستت بپارێزی دژەخۆرە کە من دواتر لە بڕگەیەکە زیاتر سەبارەت بە دژەخۆر بۆتان ئەدوێم و بۆتان ڕوونەکەمەوە کە چەند گرنگە. جا لیندا ئەوەی کە مایەی خۆشحاڵیە یانی ئێمە خۆمان هەموو ڕۆژێ لەوێ بڕگەیەکمان هەیە جەخت لە لایەنی تەندروستی و کۆمەڵایەتی و ئەو جەوەی ئەو خەڵکاکەین کە لەو پارکە بەسەریەبن جگە ئەوەش ئێستا کۆمپانیەکانیشەوە تا خەمی تەندروستی خەڵکیانە و لەوێ بابەتی تەندروستیش هەیە یانی ئەمە مای دڵخۆشیە بەڕاستی ئینجا لیندا با وردە وردە بچین لای هەواڵەکانمان یەکێک لەو گیروگرفتانەی کە من خۆم زۆر زۆر ئەیبیستم لە وەرزی گەرمایە زۆر خەڵک باسیەکە ئازاری گورچیلەیە بەشێکی زۆری خەڵک ئەڵێ کە گەرمایەت کە ئەم گەرما زۆرە ڕوومان تێیەکا مانگی حەوتوەش من دایمە هەستەکەم ئازاری گورچیلەم هەیە دەسەبەن بۆ ئێرەیان زۆرجار گرفتی گورچیلە یەتە پێشەوە بە تایبەتی ئەو کەسانەی کە خۆیان گرفتێکی گورچیلەیان هەبێ هەواڵێکمان ئامادەیە سەبارەت بەم باسە باس لەوە کە چۆن گەرما و گورچیلە پەیوەندیان بەیەکەوە هەیە و بۆ ئەم ئازارە لە وەرزە گەرمەکانە زۆرترە فەرموو با بچین لای هەواڵەکە. ڕێکخراوی تەندروستی جیهانی WHO ڕایدەگەیەنێ کە بەرزبوونەوەی پلەی گەرما کاریگەری لەسەر تەواوی ئەندامەکانی جەستە دروستەکا. ئەو ئەندامەش کە لەم بارودۆخەیا باجێکی گەورایە گورچیلەتە. پسپۆڕانی ڕێکخراوی تەندروستی جیهانی لەم بارەیەوە ڕایدەگەیەنن، لە کاتی وەرزی هاوین و گەرمادا ڕۆژانە جەستە بڕێکی زۆر و ئاو و شلەمەنی لە ڕێگەی ئارەقکردنەوە لەدەست دەدات. ئەمەش وروژمی خوێن بەرەو ئەندامەکانی جەستە بەتایبەت گورچیلە کەم دەکاتەوە، لە ئەنجامدا لە گورچیلەکاندا توانای فلتەرکردنی پاشەڕۆکانی خوێن لاواز دەبێت. لە لایەکی دیکەوە شارەزایان ئاماژە بەوە دەکەن کە جەستە میکانیزمی فێنککردنەوەی تایبەت بە خۆی هەیە، لە کاتی بەرزبوونەوەی پلەکانی گەرمایە خوێن زیاتر بەرەو پێست دەچێت بۆ فێنکبوونەوە، ئەمەش دووبارە هۆکارە بۆ کەمبوونەوەی وروژمی خوێن بەرەو ئەندامەکانی ناوەوە لەوانەش گورچیلە، ئەمەش مەترسی دروستبوونی بەردی گورچیلە زیاترەکات. لەبارەی هۆشداری و ڕێنماییەکانی پزیشکان جەخت دەکەنەوە لەوەی، ئەو کەسانەی بەهۆی پیشە و کاری ڕۆژانەیانەوە کاتێکی زۆر لەبەردەم خۆردا بەسەر دەبەن لە مەترسییەکانی زۆرتردان، ئەوان دەڵێن خواردنەوەی بڕی پێویستی ئاو نەک هەر تەنها جەستە لە وشکبوونەوە دەپارێزێت، بەڵکو کلیلی سەرەکی ڕێگریکردنە لە سەرهەڵدانی گرفتە تەندروستییەکانی گورچیلە. کەواتە ئازیزانم کلیلی پاراستنی گورچیلەکانمان کە دوو ئەندامی زۆر ماندوون لە جەستەی ئێمەیە خواردنەوەی بڕێکی باشی ئاوە بەتایبەت لە هاوینانا کە ئێمە بەهۆی ئارەقکردنەوە بڕێکی زۆر لە ئاو لەدەست دەدەین بێگومان پێویست دەکات. تەعویزی ئەم لەدەستدانە بکەینەوە بەوەی کە زیاتر ئاو بخۆینەوە. بێگومان ئاو خواردنەوەکەش بە شێوەیەک نابێت کە تۆ بەسەر یەکەوە بڕێکی زۆر زۆر ئاو بخۆیتەوە، بەڵکو بە شێوەیەکی وردە وردە و بەردەوام لە ڕۆژەکەیا ئاو هەبێت. نەوەکو ئەو کاتێک کە هەستت کرد تینووتە ئنجا ئاو بخۆیت، بەڵکو پێویست دەکات کە بەردەوامی ئاو بخۆیتەوە. ئنجا لەبەرئەوەی سروشتی کوردستان بەڕاستی سروشتێکی زۆر جوانە و وەرزەکانیش ئەوەنە جوانە هەموو وەرزەکان لە کاتی خۆیان دەرەکەون زۆر وڵات هەیە تەنها زستانە هەیە بە تەواوەتی هەموو ساڵەکە بارانە بەڵام کوردستان هەر چوار وەرزەکەی تیا دەرەکەوێت بۆیە هەم بۆ پێگەشتنی میوەکان هەم بۆ شێوازی ژیانی ئێمە پێویست دەکات خۆمان لەگەڵ هەر چوار وەرزەکەیا بگونجێنین و پێویست دەکات لە کاتی هاوینە کە هەموومان ئەزانین گەرمایە و بڕێکی زۆر ئاو لە دەست دەدەین پێویست دەکات بڕێکی زیاتر ئاو بخۆینەوە. دەست خۆش بێ لیندا ئەو یەکێکە لە بێگومان ئاو خواردنەوەی باش لە کاتی باشا و بڕی دیاریکراو ئەوەی کە باسەکرێ زۆر جار دوو لیتر و نیو تەنانەت لە وەرزە زۆر گەرمەکانە وەکو ئێستا تا سێ لیتریش زۆر جار ئاساییە بە تایبەت بۆ کەسانی کە زۆر ئارەقەکەنەوە زۆر لە دەرەوەن وەرزش ئەکەن. بەڵام با کەمێ باسی گورچیلە بکەین. گورچیلە یەکێکە لەو ئەندامانەی لەو دوو گورچیلەیەی کە مرۆڤ هەیەتی، هەنێک کەس هەیە گورچیلەیەکی هەیە هەنێکیش هەیە بەهۆی نەشتەرگەریەوە بێ گەر بۆی لابرابێ. گورچیلە یەکێکە لەو ئەندامە زۆر زۆر سەرەکیانەی کە من و تۆ زۆر جار بێ ئاگاین لە ئیشەکەی. هەموو دەقەیەک هەموو دەقەیەک سەتا بیستی ئەو خوێنەی کە دڵی نێرێ بۆ گورچیلەکان ئەڕوا. گەورەترین پاڵفتە و کارگەیە لە جەستەیا کە کارئەکات بۆ ئەوەی هەر بابەتی خوێیەکی زیادە، چەورییەکی زیادە، هەر شتێک کە هەست کا لە ناو خوێنا زیایە وەریەگرێ گلی ئەیاتەوە لای خۆی و لە رێگەی میزەوە فڕێیەیە. تەبعەن لە وەرزی هاوینە زۆر کەس ئەو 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 کەسانی کە بە تایبەتی ئازاری گورچیلە لێیانەیە زۆر جار گرفتێک باسەکەن ئەڵێن رەنگی میزەکەمان زۆر زۆر تۆخە رەنگەکەی بەرەو پرتەقاڵی ئەڕوا. ئەمە یەکێکە لەو نیشانانەی کە مرۆڤ کاتێک تێبینی ئەکا ڕەنگە پەیوەندی بەوەوە هەبێ بڕی خوێنی جەستەی، بڕی ئاوی جەستەی کەمی کردووە. یەکێکە لەو زەنگە مەترسیانەی کە بە تۆ ئەڵێت تکایە ڕێژەیەکی زیاتر لە ئاو بخۆرەوە، گورچیلەکانت لە ژێر load ێک و زەبرێکی زۆران. تەبعەن کاتێک لە وەرزی هاوینە ئارەق ئەکەینەوە، ئارەقکردنەوە خۆی لە خۆیان نیعمەتێکی گەورەیە. بە نموونە هەر ئامێرێکی ئەلکترۆنی با باسی کۆمپیوتەر کەین. کۆمپیوتەر کاتێک کە زۆر گەرمە بێ چەند پانکەیەکی لەسەرە فێنکی ئەکاتەوە، زۆر جار سیستەمی فێنککەرەوەی لەسەرە. مرۆڤیش بەم شێوەیە دروست بووە. کاتێک کە جەستە زۆر گەرمە بێ لە وەرزی هاوینە، ئێمە میکانیزمی ئارەقکردنەوەمان هەیە، ئەم ئارەقکردنەوەیە بێتە سەرچاوەی ئەوەی جەستە کەمێک فێنک بێتەوە، هەوڵەیە ئەو پلە گەرمە زۆرە لە ڕێگەی ئەو ئاوە سوێرەی جەستەوە کە دەریەیە پلەی گەرمیەکە بێنێتەوە بارێکی ئاسایی. ڕاستە. تەبعەن لێرە گرفتێک دروست ئەبێ، گورچیلە هەوڵەیات ئەو ئاوەی کە لە ڕێگەی ئارەقەوە لە دەستت چووە بیهێنێتەوە ناو جەستە بۆی کە بڕی پێویستی خوێن بمێنێ، بەڵام لێرەیا کێشەیەک دروست ئەبێ، زەبرێکی زۆر بۆ گورچیلە دروست ئەبێ، یانی وەکو وایە ئەم کارگەیە تۆ فەرمانێکی پێ بێ بڵێی تکایە ئێستا کاتی ئەوەیە زۆر ئیش کەی، ئیتر جاری وایە بۆ هەنێ کەس ئەم زۆر ئیش کردنە ئەبێتە حاڵەتێک کە هەست بە ئازاری گورچیلەکانی ئەکا، ئەڵێ بە تایبەتی ئەو ڕۆژانەی کە زۆر زۆر گەرمە یەمە دەرەوە هەست ئەکەم تەواو گورچیلەم ئێشێ، یان تەنانەت خوا نەخواستە ئەگەر ئەم بابەتە بەردەوام بێ زۆر جار ئەڵێ لە کاتی میزکردنا هەست بە ئازار ئەکەم، ڕەنگە ببێتە بەکتریا و ئیلتیهابات و هەوکردن لە بۆری میزا. کەواتە تکایە لە کۆتاییا ئاگاتان لە بابەتی ئاو خواردنەوە بێ. هاوسەنگی ئاو خواردنەوە، ئارەقکردنەوە و وەرزی هاوین و گەرما زۆر زۆر گرنگە بۆی کە نەیەڵی ئەم load ە زۆرە لەسەر گورچیلەکانت دروست ببێ. ڕاستە بێگومان. دەست خۆش. ڕاستان ئینجا پاراستنی هەموو ئەندامەکانی جەستە ئەرکی ئێمەیە و بێگومان پاراستنی گورچیلەکانیش ئەرکێکی زۆر سەرەکییە کە بە شتێکی زۆر سادە ئەکرێ ئەویش خواردنەوەی بڕی پێویستی ئاوە کە بۆ هەموو جەستەمان باشە. ئینجا هەواڵێکی ترمان هەیە سەبارەت بە لایەنی دەروونی کە لایەنی دەروونی یەکێکە لە لایەنە زۆر قووڵەکان کە هەموو شتێک کاریگەری خۆی لەسەر دانێت، یەکێک لەو شتانەش گەرمایە کە بێگومان لایەنی دەروونی کاری تێ ئەکرێت بە گەرما، جا بۆ ئەوەی زانیاری زیاتر وەربگرین سەبارەت بەوەی کە چۆن لایەنی دەروونی کاری تێ ئەکرێت با بەیەکەوە بچین بۆ لای ئەم هەواڵە، فەرموون. لە توێژینەوەیەکی بەرفراونی زانکۆی سیدنی لە ئوستراڵیا دەرکەوتووە، بەرزبوونەوەی پلەی گەرما مەترسی سەرهەڵدانی نەخۆشیە دەروونییەکان لە گەنجان و منداڵاندا بە ڕێژەیەکی بەرچاو زیاد دەکات. لە چوارچێوەی توێژینەوەکەدا پسپۆڕانی زانکۆکە هەستاون بە شیکارکردنی داتای زیاتر لە 720,000 چارەخواز. لە ئەنجامدا بۆیان دەرکەوتووە کە بەرزبوونەوەی پلەی گەرما مەترسی سەرهەڵدانی گرفتە دەروونییەکان زیادەکا. ئەوان ئەڵێن دەرئەنجامەکان نیشانیان یاوین کە داخڵکردنی چارەخوازان لە ناوەند و نەخۆشخانە دەروونییەکانا لەو ڕۆژانەی کە پلەی گەرما تیایانا بەرزبۆتەوە سێ هێندە زیاتر بووە بە بەراورد بە ڕۆژانی ئاسایی. شارەزایان لەم بارەیەوە ڕایدەگەیەنن، بەرزبوونەوەی پلەکانی گەرما فرمان و کاریگەرییەکانی دۆپامین لەسەر مێشک کەمدەکەنەوە. دۆپامین هۆرمۆنی دڵخۆشییە و. تێکچوونە کاریگەری لەسەر لایەنی دەروونی کەسەکە دروست دەکات و هۆکارە بۆ کەمبوونەوە و نەمانی توانای سەرنجدان و چەندین کێشە و گرفتی دیکە. ئەوەی کە مایەی نیگەرانییە، بەپێی ئامار و داتا بەرزبوونەوەی پلەی گەرما مەترسی سەرهەڵدانی حاڵەتەکانی زیانگەیاندن بە خود و خۆکوژی زیاکردووە. دکتۆر وین کیانگ سەرپەرشتیاری تیمی توێژینەوەکەیە و ئەڵێ، ئەم کاریگەرییانە لە ناو منداڵان و گەنجانیشا بە ڕێژەیەکی بەرچاوە بینرێن. بەپێی وتەی توێژەرانی زانکۆکە پێشبینی دەکرێت تا کۆتایی سەدەی 21 سەرهەڵدانی گرفتە دەروونییەکان بەهۆی گەرماوە بە ڕێژەی 7% زیاد بکات. تەوان ئازیزان ئەوەی کە من لای خۆمان زۆر تێبینیم کردووە لە مانگی شەش هەتا مانگی نۆ ئیتر مانگە زۆر گەرمەکان لای خۆمان ڕێژەی توڕەبوون زۆر زیاکە ئەوەی کە زۆر تێبینیەکەم لەسەر جادەکان لە کاتی شۆفێریا زۆر زۆر بەدیەکرێ لە نێو بازاڕ و شوێنە قەرەباڵخەکانە بەداخۆ زۆر جار شەڕی تێیەکەی و دەمەقاڵی تێیەکەی و تەبان حەزەکەم بزانن ئەم لایەنە پەیوەندی بە لایەنێکی زانستی و تەندروستیەوە هەیە لە کاتی زۆر زۆر گەرما بەشێکی خەڵک هەر خۆی بەو خۆرە زۆر زۆر تێکەچێ بۆ لەبەرەی ئارەقکردنەوەی زۆر خۆی لە خۆیان بێزار دەکا هەستەکەی لە ناوە شتێک هەیە پێویستە پاک بیتەوە پێویستە خێرا بچی خۆت بشۆی جگە لەوەی کە ئەم خۆرە بەشێک لە کەس ئەوانەی کە بە تایبەتی خۆیان کێشەیەکی دەروونیان هەبێ زۆر بێزارکەرە بن بەوەی کە ئەو خۆرە بەردەوام لە چاویان با جگە لەوەی کە خۆرەکە تیشکی UV لە هاوین زۆر زیاترە و بێزارکەرترە یەکێک تر لەو هۆکارانە ئەبێتە ئەوەی ئەو عارەقە کە تۆ لە دەست یەی وا ئەکات دۆخی جەستە ئەخاتە دۆخێکەوە پێوترێ sympathetic ئێمە لە جەستەیا دوو شتمان هەیە یەکێکیان جەستە بۆ حاڵەتی ئارامی و ئیسراحەت دانێ یەکێک تریان لە حاڵەتی ترسناک یانی بە نمونە سەگێک دوات کەوێ بە وەڕینەوە ئەوە ئیتر یەکسەر ئەو بەشەی جەستە کارا ئەبێ و پێت ئەڵێ مەترسی هەیە ڕاستە. زۆر جار گەرما بەرپرسە لەوەی ئەم بەشەیان کارا بکا هەستەکەی ناڕەحەتی هەستەکەی مەترسییەکەی هەستەکەی بێزاری بۆیە جاری وایە ئەگەر یەکێ قسەیە بکا یاخود ڕەفتارێکا کە بەدڵی تۆ نەبێ ڕەنگە بێتە هۆکاری ئەوەی هەڵبچی و بەم شێوەیە گەرماکە کاریگەری هەیە بەڕاستی. ڕاستە بێگومان دەست خۆش ڕاستان بێگومان گەرما کاریگەری هەیە لەسەر دەروونی هەموومان جا زیاتر لە جاران تووڕابین نازانم لە پرۆگرامێکشا پێم وتی خاترمان بگرە لە گەرمای تر هەموومان خاتریەکە گرین ئەوانە ئیشەکەن بێکەوە با لە گەرمایە کەمێ ئاگایان زیاتر لە یەکتر بێت ئەگەر بەرامبەرەکەی تووڕە بوو هەوڵدە ئەو خۆی بگرێت و بیرێ لە گەرماکە بکاتەوە قەیچێکە ئەجا ڕاستان بڕگەیەکی ترمان ئامادەیە سەبارەت بەوەی کە چۆن خۆمان لە گەرما بپارێزین جا من ئەمەوێ بچمە ئەوێوە لەوێ کۆمەڵێک ڕوونکردنەوە بدەین سەبارەت بەوەی کە چۆن خۆمان لە گەرما بپارێزین ڕاسان کۆمەڵێک خاڵمان هەیە کە ئەگەر بێت و ئێمە بە شێوەیەکی گونجاو جێبەجێی بکەین زۆر بە باشی ئەتوانین خۆمان لە گەرما بپارێزین یەکەم خاڵ و گرنگترین خاڵیش خواردنەوەی بڕی پێویستی ئاو ئەگەر بێت و بڕی پێویستی ئاو بخۆیتەوە بێگومان ئەتوانی خۆت لە گەرما بپارێزیت ئینجا ئەم کردارە کردارێکی زۆر سادەیە بەڵام ئەتوانیت هەم گورچیلەکانت هەم هەموو جەستەت هەم دەروونیشت لەبەرەوەی کە گەرمایە بپارێزیت لەوەی کە بێزار بیت. مادەم باسی ئاو خواردنەوە کرد. هیوادارم هەر لەبەر کامێرە نەبێت. هەوڵێم ئاوی پێویست بخۆمەوە. کەوایە پێویست دەکات هەموومان بڕی باشی ئاو بخۆینەوە. ئینجا یەک خاڵی ترمان هەیە ئەویش کەم خواردنەوەی قاوە و چا و ئەمانەیە کە ئەکرێت کاریگەرێکی باشی هەبێت لەبەرەوەی ئەم مادانە وا ئەکەن کە جۆرێک لە وشکبوونەوە ڕووبدا وە قاوەکەشمان هەیە لێرە کە کاتێک کەسێک قاوە و چاو ئەمانە زۆرە خوا بێگومان زۆر کەس هەیە کە خوێکی تەواوی گرتووە بەمانە ئێستا خۆم یەکێکم لەوانەیە کە ئەی خۆم بەڵام بە هیچ جۆرێک خوم نەگرتووە پێوەی واتە ئەگەر ڕۆژێک نەشی خۆمەوە بەلامەوە زۆر گرنگ نییە سەر ئێشە لێو نایەوە بێزار بی چونکە زۆر کەس وا ئەڵێ زۆر کەس هەیە من زۆر بەلامەوە سەیرە بێگومانەوە پەیوەندی بەوە هەیە کە کەسەکە زۆر لەسەری بەردەوام بووە وای لێ هاتووە کە بەبێ ئەم شتە مێشکی چۆن بڵێی داوای ئەکات. یەک خاڵی ترمان هەیە ئەمەوێت دژە خۆرەکەم بێ پێ بیت. دژەخۆر باسمان کرد، هاوکارمان ڕۆژهاتیش بڕگەیەکی سەبارەت بە دژەخۆر کردبوو، منیش ئەمەوێت دووبارە باسی بکەمەوە کە دژەخۆر زۆر گرنگە بەکارهێنانی، بێگومان بۆ جەوی خۆمان باشترە SPF ەکەی زیاتر بێ لە 30 بۆ ئەوەی کە باشتر پێستمان بپارێزێت ئینجا نوێکردنەوەی زۆر گرنگە ڕاسان بێگومان بۆ ئەوەی کە بە تەواوەتی پێستمان بپارێزێ بێگومان شێوازی بەکارهێنانیشی زۆر گرنگە پێویستەکە بڕێکی گونجاو بەکاربێنین کە پاراستنەکە ڕووبدات نەوەکو بڕێکی ئەوەنە کەم بەکاربێنین کە ئیتر زۆر کاریگەری نەبێت پێویستەکات هەموو پێستمان بە تەواوەتی پێی داپۆشین هەتا دژەخۆر هەیە بۆ دەستەکانیش بۆ کەسانی کە دەستەکانیان خۆر لێ ئەدا ئەتوانن بەکاری بهێنن بۆ ئەوەی کە هەم دەم و چاویان هەم دەستەکانیان هەمووی پارێزراو بێ لە خۆر و بە تەواوەتی هەم دەروونی هەم جەستەیی پارێزراو بن لە گەرما و تیشکی خۆر. جا لیندا ئەوە لەبیر نەکەین ئا ئەم دژە خۆرە چەکێکی زۆر زۆر بەقوەتە لە دژی جۆرە جیاوازەکانی شێرپەنجەی پێست یانی هەروا بە ئاسانی بە هەند وەریگرن بەڕاستی کە لە چەند ساڵی ڕابردووە یەک کۆمەڵ توێژینەوەی زۆر کراوە دەرکەوتووە کە چەندێ سوودی هەیە ئایزان کۆمەڵی خاڵی تریش هەیە با ئەمانیش باس کەین بە نمونە یەکیان باس لە دوورکەوتنەوە لە خواردنی ژەمی قورسەکە لە وەرزی هاوینە تاوان خواردنی ژەمی قورس وا لە جەستەی مرۆڤەکە کە لە ناوە گەرمی دروستکە بەڵێ گەرمی دروستەکە چۆن کاتێک کە تۆ خواردن نەخۆی جەستە وزە بەرهەمەهێنێ بۆی پرۆسەی هەرس ئەم خوار ناچێتە گەدەوە پێویستە هەرس بێ دوای چێتە ڕیخۆڵەکانەوە یەک کۆمەڵ ڕژێنی لەگەڵا تێکەڵە بێ تا ئەخیرە و خواردنە هەرسە بێ دوایی بەشێکی تر لە ڕیخۆڵەکان ئەوەی کە زەرور بێ مادە کانزاکان لەم خواردنە وەرەگرن و ئاوەکەی ئەپاڵێون و ئیتر زۆر شتی بەسەرایە تا لە کۆتاییا ئەڕوا یانی کەواتە ئەمانە هەموویان گەرمی لە ناو لەشا دروستەکەن جا تۆ هەتا ژەمەکە و قورستر بێ هەتا زیاتر بابەتی برنج و کاربۆهیدرات و ساوەر و چەوری و ڕۆن و fast food ەکان و هەتا زیاترم بەرهەمانی تیاابێ ئەو پلی گەرمی جستەیە زیاتر بەرزەکەیتەوە بۆ وەرزی هاوین بەڕاستی ناڕەحەتە زۆر کەس لە وەرزی هاوینا تووشی گرفتی قۆڵۆنە بێ بابەتی سکچوون و ئەم بابەتانە لە هاوینا زۆر زۆرە بن. خاڵێک تر باس لە دوورکەوتن لە وەرزش و چالاکیەکە بەڵام ئاگادار بن چالاکی زۆر قورس. بە تایبەتی بە ڕۆژ. ڕاستە. بەنمونە کەسێک خۆی وەرزشکارە زۆر ئارەزووی وەرزشەکە ئەتوانیت ئاساییە ئەگەر کاتت هەیە وەرزشەکەت بخەرە شەوان ئەگەر لە هۆڵی وەرزشیت ئەوە زۆر جار هۆڵەکان ئێستا باشە فێنکن فێنککەرەوەیان تیایە ڕاستە. بەڵام ئەویش ئەگەر بیکەیتە شەو باشترە لەبەرئەوەی ئەو خۆرە زۆرە ئەو تینە گەرمایەت پلەی گەرمی لای خۆمان زۆر جار خۆتان ئەزانن ئەچێتە سەروو 40 ئەم وەرزشە زۆرەش لەناو ئەوەنی تر جەستە و گەرمەکە ئەگەری بێگومان. هەیە خوانەخواستە بابەتی بورانەوە و دابەزینی پەستانی خوێن و ئەم حاڵەتانە ڕووبا ڕاستە. و لە کۆتاییشا باس لە چارەسەرێک ئەکرێ بابەتی cooling patch ئەمە وەکو جەوەنە وایە بەڵام بە ساردی بەڵێ بەشێکی بەڵێ. خەڵک لای خۆمان چۆن بەکاریێنێ من زۆر ئەها جار جاران پەڕۆیەکیان تەڕە کرد بەڵێ. دایکمان کە تامانە بوو ئاوای خستە سەر خستە نێو سەر ناوچەوانمان چاوانمان ڕێکەوەیە سەرمان. لیندا ئەنجا زۆر جار کارگوزارەکانی ژەبینم خاولیەک هێنن تەڕیەکەن لە کاتی کارکردنا لەبەر خۆرا خاولیەک تەڕەکەن و یەن بەسەریانە ڕێیەکی باشە بۆی کە تۆزێ هەر هیچ نەبێ و گەرمایە خاو بێتەوە ئیسراحەتێ بکەی. وەکو ئەوەیە سوکنایی دڵە هەست دەکەم زۆر وەکو چارەسەر سەیری ناکەین تەنها وەکو یارمەتی دەرێک ئەتوانی سەیری ئەمە بکەین ئینجا باسی خواردنت کرد ڕاستان زۆر جار بیستوتە لەوانەیە خۆشت بیستبێت دەڵێن کێش دابەزاندن لە هاوینە ئاسانە ئاسانترە وایە وایە بەڵێ. لەبەرئەوەی خواردن زۆر بێ ناخورێت زۆر تامی ویستی خواردن خواردنە زۆر نییە خۆش وایە. نییە ئینجا ڕاستان گرافیکمان هەیە بەڵێ. ئەمەوێت باسی باوترین گرفتە تەندروستیەکان بکەین لە وەرزی هاوینە. فەرموو. جا ئەمەوێت تۆ دەست پێ بکەیت. ئێ زۆر باشە. فەرموو. کەواتە کاتێک کە باس لە باوترین گرفتە تەندروستیەکان ئەکرێت لە وەرزی هاوینە یەکێک لە گرفتە زۆر زۆر گرنگەکان و باوەکان باس لە هەوکردنی چاو ئەکرێت لیندا تەبان ئەمە ڕاستە. هۆکارەکەی ڕاستەوخۆ ئەگەڕێتەوە بە وشک بوونەوەی چاو لە وەرزی هاوینە ئێمە شتێکمان تووشەوێ ئەویش وشک بوونەوەی چاوە ئەو فرمێسکەی کە لە حاڵەتی ئاساییە دروستە بێ لە ناو چاوە یەکێک لە گرنگترین ئەرکەکانی بریتیە لە شێدار ڕاگرتنی چاو تەبان تۆ لە وەرزی هاوینە ئەو خۆرە کە بە ڕاستەوخۆیی لە چاو تێ ئەمە خۆی لە خۆی یەکێکە لەو شتانەی کە خراپە جگە لەوەی کە چاوەکە وشک ئەکاتەوە بابەتەکانی هەوکردنی تۆڕەی چاو ئەمانە لە هاوینا زۆر زیاتر بێگومان. بێ یەکتر لەو خاڵە خاڵە گرنگانە بریتیە لە زەردوویی و تا کۆمەڵێ نەخۆشی هەن وەکو نەخۆشی جگەری hepatitis ی جۆری A نەخۆشی کۆلێرا تای خوێنبەربوون ئەمانە هەمووی کۆمەڵی حاڵەتن کە لە وەرزی هاوینا زۆرترە بن گیروگرفتی زەردووی و تا دروستەکە لەبەری زۆر جار کار لە گورچیلە و لە جگەرەکانمان جگەری مرۆڤەکە ڕاستە. و یەکێک تر بابەتانە گرفتە دەروونیەکانە تەوان هەنێشتم خوێندەوە لەسەر بابەتی نەخۆشیە دەروونیەکان کە پێوەستن بە گەرماوە یەکێک لەو نەخۆشیانە لیندا کە باسی کرد نەخۆشی. تەبیعەتی دوو جەمسەری یانی ئەوەی کە کەسێک هەنێ حاڵەتا زۆر زۆر دڵخۆشە هەنێ جار زۆر زۆر بێتاقەتە ئەمە یەکێکە لەو نەخۆشیە دەروونیانی کە دەستنیشان کراوە و پزیشکی پسپۆڕە بێ بیزانێ یەکێک لەو نەخۆشیانی لە وەرزی هاوینا زۆر زۆر ئەگۆڕێ بۆ مناڵێ و کەسە کە ئەچێتە بەرخۆر لە هاوینا تەواو تەبیعەتی تێگەچێ کەسایەتیی زۆر توند و ڕەقێ بێ بەس ناکە لە ماڵەوە لەبەر split و مۆریدا دانیشتووە هیچ عەیبێکی نییە. تووشی bipolar ە بێ. بزبت تووشی نەخۆشی bipolar ە بێ لەم وەرزەیە. ڕاستە دەست خۆش ڕاسان ئینجا ئەمەوێ باسی سێ نەخۆشی تر بکەم یەکەمیان کاکاتە چوارەم وشکبوونەوەی جەستەیە بێگومان کاتێک کە گەرما بێت و وردە وردە جەسەت ئارەقەیەکی زیاترەکاتەوە لە جاران ئەگەر بێت و بە ئاو خواردنەوە تاویزی نەکەیتەوە جەستە تووشی وشکبوونەوە ئەبێت. ژەهراوی بوونی خۆراک یەکێکی ترە لە شتەکان کە لە هاوینا توش ئەبێت هەتا باسیشمان کرد کە خواردنیش لە هاوینا زۆر خۆش نییە و جیا لەوەی کە بە هیچ شێوەیەک نابێ خواردن لە دەرەوەی ساردکەرەوە بەجێ بهێڵدرێ لە بەرەوەی زۆر ئاسانتر تووشی ژەهراوی بوون و خراپ بوونە بێت لەوانەیە لە ڕووی دەرەوەیا دەرنەکەوێت بەڵام کاتێک کە ئەی خۆی جەستە تووشی کێشاکات سەرئێشە و سەرگێژ خواردن بێگومان یەکێک لە ئیشەکانی گەرما سەرئێشەیە لەبەرەوەی زۆر جار بۆیە کەسەکان ساردکەرەوە بەکارێن یاخود پەڕۆیەک تەڕەکەنەی دەنە سەریانە بۆ ئەوەی لەو سەر ئێشەیە ڕزگاریان بێ کە بە سەر ئێشەی گەرما ناسراوە ئەنجا ڕاستان کۆمەڵێک ئامارمان ئامادەیە. کاتەکەشمان کەم ماوە حەزەکەم بۆمان بخەیتەوە زۆر گرنگە لەبەر ئامارەکان. بەپەلە ئامارەکانتان پێڵێم بۆی بزانین ئامارەکان پێ چیمان پێڵێن بەپێی WHO ساڵانە نزیکەی 4489 هەزار کەس بەهۆی گەرماوە گیان لەدەستێن کە ئەمەش ڕێژەیەکی بەرزە نزیکەی نیو ملیۆن خەڵکە. ڕێژەیەکی بەرزە بەڕاستی ئینجا نزیکەی 45% حاڵەتەکان لە ئاسیا تۆمارەکرێت 45 لەو 45% لەو حاڵەتانە لە ئاسیا تۆمارەکرێت ئەی لە ئەوروپا بزانین لە سەدا چەندی تۆمارەکرێت لە سەدا 36ی لە ئەوروپا تۆمارەکرێت کە لە ئاسیا ڕێژەکە زۆرترە ئینجا گیان لە دەستدان بە تەمەنەکان لە بەهۆی گەرما لە ساڵی 2000 تاوەکو 2021 بە ڕێژەی 85% زیادی کردووە کە ئەمە ڕێژەیەکی بەرزە بەڕاستی زۆر زیاتر بووە زۆر زیاترە لە چاو ساڵانی پێشتر بەداخەوە ڕاستە. جا لیندا با یەک زانیاری کورت بم ئەگەر فریا بکەوم باس لە یەک شتەکەم ئەویش کاتێک کە خۆم ئامارەکانم خوێندەوە لە لام سەیر بوو لیندا بەلاتەوە سەیر نییە ئەفریقای تیا نییە لە کاتێکا گەرمترین قاڕەیە ڕاستە. ئەوەی کە من سەرنجم ما ئەوە بوو و دواییش بەدوایە چووم لەبەر ئەوەی خەڵکی ئەفریقا بەم گەرما زۆرە ڕاهاتوون بەردەوام ئەم شەپۆلە گەرمییەیان بۆیە جۆرێک لە خۆڕاهێنان و گونجاندنی جەستەیان دروست بووە بەرامبەر بەم گەرمایە بەڵام کێشەکە چیە خەڵکی ئەوروپا بەم گەرما زۆرە ڕانەهاتووە بە تایبەتی ئەم گەرمایە سەر لە دوای سەدەی ڕێنیسانس و شۆڕشی ئەوروپیەوە کە ئیتر هەمووی دەست دەستکرا بە بینا و کارگە و دووکەڵی زۆر کەوتە ژینگەوە پلەی گەرماکان بەرز بوونەوە ئێ خەڵکی ئێوش تەحەمولی گەرمایان ناکرد وردە وردە وای لێ هاو بە بۆنەی گەرماوە بە تایبەتی خەڵکی بەتەمەن زیاتر گیانی لەدەستەیە. ئازیزانم لەگەڵمانا بمێنن کۆمەڵێ پرسیاری تایبەت سەبارەت بە ڕزگاربوون لەم گەرمایە و هەموو ئەو گیروگرفتە تەندروستیانەی کە بە بۆنەی گەرمای زۆرەوە دروست ئەبن لێرە تاوتوێ ئەکرێ و بێگومان پزیشکی پسپۆڕیشمان لەگەڵایە بەڵام وچانێکی کورت وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە خزمەتی بەڕێزتان. دووبارە سڵاو ئازیزانم ئینجا بۆی زیاتر باسی بابەتەکەمان بکەین کە پلەی گەرما چۆن کاریگەری هەیە لەسەر هاوڵاتیان میوانداری زۆر بەڕێز دکتۆر نیاز مستەفا پرۆفیسۆر یاریدەدەر لە تەندروستی کۆمەڵمان کردووە دکتۆر بەخێر بیت زۆر سپاس هەر بژیت دکتۆر پلەی گەرما چۆن کاریگەری هەیە لەسەر تەندروستی هاوڵاتیان؟ بەڵێ پێشەکی دەستخۆشی بەرنامەکەتان لێکەم سەرکەوتوو بن زۆر بەخێر بێیت. بەڕاستەکەی بەرزبوونەوەی پلەی گەرما کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە لەسەر جەستەی مرۆڤ کاریگەریەکانی ئەتوانین بڵین بە چەند شێوازێکە کاریگەریەکی هەیە کە پێی وترێ کاریگەریەکان بە جەستەییمان هەیە کاریگەریشمان هەیە فیسیۆلۆجیە سیرەکە و کاریگەری دەرونیشمان هەیە بەڕاستەکەی کاریگەرە جەستەیەکان ئەوەیە کە نەخۆشەکە ماوەیەکی زۆر بۆ کەسانە باسەکەین لە شوێنێکی گەرمە ئەمێنەوانێ یان لە ژێرخۆرە بۆ فترەیەکی زۆر ئەمێنێتەوانێ ئاو ناخواتەوانێ ئەبینی تووشی وشکبوونەوە ئەبێ ئەم وشکبوونەوە بێتە هۆی لەوەی لە دەستدانی ئاوخێکانی ناو لەشە بۆیە باڵانسی ئەو شتانە تێگەچێت و نەخۆشەکە تووشی چی لێکە پێوترێ heat exhaustion واتە هیلاکی بە گەرما هەستی پێکە نەخۆشەکە هەستەکە بە گێژبوون جاری وایە دڵ تێکەڵ هاتنە هەست بە لاوازیەکە نەخۆشەکە شتێکی کەمان هەیە بەڕاستەکەی کە زۆر ترسناکە کە پێوتە heat stroke ە واتە. بەرکەوتن بەر خۆر کە لای خۆمان پێوتێ گڕە بردوێتی بەڕاستەکەی ئەمە زۆر ترسناکە پێویستی بە فریاگوزاری ڕاستەخۆ هەیە بۆی بکەیت چونکە ئەبێتە هۆی لە دەستدان و مردن ئەگەر فریانەکەی هۆکارەکەی ئەوەیە کە فترێکی زۆر لە بەر هەتاوە ئەمێنی تەوانێ ئەو هەتاوە لێت ئەیا خاصەن لە وەختی لە کاتی نیوەڕوانە بەڕاستەکەی لە فترەی یانزە بۆ چوار چوارە پلەی گەرمی زیاتر بەرزە بێتوانێ ئەبێتە هۆیەوەی پلەی گەرمی ناو لەش ئێمە پلەی گەرمیمانێ بۆ دەرەوەی لەشە پێوتێ هەشمانە بۆ ناو لەشق پلەی گەرمی ئەندامەکانمان هەیە بەرزە بێت و ئەچێتە 40 بەرەو سەرەوانێ ئەبێت هۆی ئەوەی کاریگەری هەیە لەسەر ئەندامەکانی لەشمان واتە وا لە وای لەکە شتێکمان هەیە لە ناو مێشکە کە پێوتی hypothalamus ە وەکو thermostat ێکە بەڕاستەکەی پلەی لەش گەرم تەنزیمەکاتەوە ئەو thermostat ە لە ئیش ئەکەوێ بۆیە پلەی گەرمیەکە هەتا بێ بەرەو بەرزە بێتوان بۆیە بێ زوو ئێمە چارەسەری بۆ بکەین نەخۆشەکە بە چەند چارەسەرێکی بۆ کرێ مەسن بۆ نمونە ئاو خواردنەوە هەڵواسینی ئاو کاریگەری کاریگەری دەرونیشی هەیە بەڕاستەکەی نەخۆشە کەسەکە هەستەکەی عسەبی ئەبێ تووڕەیە بێ تاقەتانە ئەویش هۆکارەکەی ئەوەیە ئەو گەرما تەسیرەکاتە لەسەر ئەوەی هۆرمۆنی مەسەن کۆرتیزۆڵ بەرزە بێتوانێت سیرۆتۆنین و دۆپامین کەمە بێتوانێت وا لە نەخۆشەکەکە بێزارە بێت بێتە ئەمە کاریگەرەکانێتی و کاریگەری فیسیۆلۆجیەکانی بەڕاستی کاریگەری هەیە لەسەر کۆئەندامی دڵ کە هەمانە سوڕی خوێن لەسەر دڵ فشارێکی زۆر لەسەر دڵ دروستەکە بەهۆی ئەوەی کە دڵ ئەوێ پاڵ بە خوێنەوە بنێ بۆ بەشەکانی لەش بۆی بتوانێت ساردی کاتوانێ میکانیزمی ساردکردنەوەیەکە و هەروەها کاریگەری هەیە لەسەر هەناسەیان یان خاستن بۆ کەسانی کە مشکلی هەناسەیانیان هەیە ڕبویان هەیە یان هەچ کێشێکیان هەسە زۆر زۆر ترسناکە احتیمالە بێتە هۆی مردنیان و کاریگەریشمان هەیە لەسەر گورچیلەکان بەڕاستەکەی فشارێکی زۆر لەسەر گورچیلە دروست دەکا. زۆر باشە دکتۆر لای خۆمان بۆ پێوانەکردنی پلەی گەرما سلیزی بەکاریێت تاوان پلەیەکی دیاریکراو هەیە تۆ بە خەڵک بڵێ لەم پلەیە زیاتر بێ نێنە دەرەوە باشترە یان مەسەن لەگەر لەم پلەیە زیاتر بێ بە تایبەت بۆ کەسێک گەر خۆی گرفتێکی تەندروستی هەبێ وا باشترە نەیەتە بەرخۆر؟ پلەی دیاریکراوە تەمان ئێمە بۆ بۆ باسی وڵاتی خۆمان بکەین ئەگەر وڵاتی خۆمان بکەین بەڵێ پلەی دیاریکراومانە ئێمە لە سەرو لە چ لەوانێ بەڕاستەکەی کە ئیترڵین چل و بەرەو سەرەوانێ ترسناکی هەیە باش بۆ چێ ترسناکی هەیە بۆ هەندێک خەڵک هەیە بەڕاستی پێوتێ گروپێکن ترسناکن بۆ کەسەکانی کە بەتەمەنن بە ساڵە چۆکانن ئەوانەی کە لە 65 75 85 ئەکرێ بە چەند پۆلێن یەکەین بۆ چەند تەمەنە بە ساڵاچۆکان ئەوانەی پیرن لە 65 ەوە حسابی بۆکەین اینجا 75 ئەوان پێوتێ ترسناک زۆر ترسناک زۆر ترسناکتر باشە دکتۆر ئەمە بۆ چیە گەڕێتەوە بۆ کەسانی بەتەمەن لاوازترن لەبەرم خۆرەیە زۆر کەسانی بەتەمەن لەبەرەوەی لاوازە لەبەرەوەی تووشی نەخۆشە درێژخایەنەکانیان هەیە زۆربەی زۆریان. نەخۆشی درێژخایەنەکانی وەکو نەخۆشی مەسەن فشاری خوێنیان هەیە بەرزبوونەوەی فشاری خوێنیان هەیە نەخۆشی گورچیلەی هەیە شەکرەی هەیە نەخۆشی دڵی هەیە لەوانەیە تووشی لاوازی ئیشکردنی دڵ بوو بێ ئەمەیە طبعا ئەو گەرمیەش فشاریشکە بۆی دروست دەکاتە سەر ئەو سەر دڵی ئەبێتە هۆی ئەوەی کە نەخۆشیەکە نسبەتی ڕێژەی مردن لە گەورە ساڵە چۆکانە لە پیرەکانە زیاترە وەک لە مناڵوانە گروپێکی کەشمان هەیە هەر ترسناکە بەڕاستەکەی گروپی دووگیانەکانیش بە هەمان شێوە بەڵام نسبەتی ڕێژەی مردنیان کەمترە. بەڵێ دەست خۆش دکتۆر. دکتۆر باسێکی ڕێنمایەکانی خۆپاراستنمان بۆ بکەیت بە تایبەت ئەو کەسانەی کە ناچارن بۆ ماوەیەک لەبەر خۆرابن ئیشەکەیان وایە چۆن خۆیان بپارێزن؟ بەڵێ ئەو کەسانەی کە ناچارە لە بەر خۆرا بێت یان و کەسانەی بەڕاستی شەرت نییە هەر لە بەر خۆراب لە شوێنە گەرمەکانە وەکو نانەوخانە و سەموخانەکان و فڕنێکی گەرمە لە بەیانیەوە ئیشەکە و مەجبورە خۆ ئیشەکەی بەجێ ناهێڵە بڵێ وەڵا لە بەرەوەی گەرمامە ڕێنمایی بەڕاستی یەکەم شت ڕێنمایی کە هەمانە ئاو خواردنەوەیە زۆر زەڕە بەڵام ئاو خواردنەوە کە بەپێی ستاندەری WHO بەپێ و guideline ی کە هەیەتی ئەڵێ ئەبێ کولی چارەکێک بۆ 20 دقە 240 مل ئاو بخواتەوانێ یعنی بێت تۆ پەرداخی ئاو بخۆیتوانێ لە ماوەی لەو چارەکێکە. چارەکێکە 20 دقە بێ بیخۆیتەوە نەک تۆ 4 سەعات سێ سەعات ئاو نەخواردتۆ بە یەک جار نیو لیتر یان دوو پەرداخە خواتەوانێ ئەمە کاریگەری خراپی هەیە بۆ سەر چی بۆ سەر گورچیلە بۆ پاڵاوتنی دروستیەکە ڕێنماییچکە بۆ کەسانی کە لەبەر خۆرە ئەمێننەوانێ بەڕاستی ئەبێ ئەو جلانە لەبەرکن کە جلێکی تەنک بێ بەڕاستی ڕەنگی جلەکانیان تۆخ نەبێ ڕەنگی کاڵ بێ و بتوانێت کڵاو بەکار بێنێ بەڵام ئەو کڵاوانە ئەبێ شتێکی تیابێ کونی تیابێ vent ێکی هەبێ هەوا بچێتە ژوورەوانێ. نەکڵای جامانە لای خۆمان باشە ئەڵن بۆ لەبەرەوەی ڕێگە بەوە ئەیا کە هەوا بڕوات چونکە ئەو کڵاوە کە تۆی کەیتە سەر گەر داخراو بێ سەر عەرەق کاتەوە کاتە ئەو عەرەقکردنەوەی بێتە هۆی لە دەستدانی ئاوێکی زۆر لە لەشە خوێەکان دروستەکە چارەسەرێکی کەش هەیە بۆ ئەو کەسانە ئەتوانێ ئیسراحەتکردنە لە کولی 45 دقەیە ئەبێ چارەکی ئیسراحەت بکە یعنی یەکێگەر لەبەر هەتاوا بێ یان بچێتە بەر سێبەر بۆ ماوەی چارەک و بێتەوە ئەو شوێنە یان بتوانێ مەسەلەن شتێک بۆ خۆی دروست کا بۆی تیشکی خۆرەکە بە شێوازێکی ڕاستەخۆی لێ بەڵێ. خوای گەورە هێز و توانا با بەڕاستی بە هەمووانی کە لەبەر خۆران بەردەوام و پیشەکەیان وا خوازێ دکتۆر ناڕەحەتە بەڕاستی یەکێکی تر لە بابەتەکان کە حەزەکەم باسی کەین کۆمەڵی نەخۆشیە بیستین لە وەرزی هاوی نازیابێ بابەتی کۆلێرایە هەنێک لە ئەنفلوانزاکانە کۆمەڵی نەخۆشین ئیتر کە هاوین و گەرمایە یەکسەر سەیرەکەی بڵاو بوونەتەوە نێو نەخۆشخانەکان ئەم ڤایرۆس و بەکتریایانەیان تیایە. ڕێنمایی بەڕێزت چییە و هۆکاری ئەمەش بۆ چی ئەگێڕیتەوە بۆ لە وەرزی گەرما و هاوین ئامانە زۆرە بن؟ ئێمە لە وەرزی گەرما ڕاستە هەندێک نەخۆشیمان هەیە زیاد ئەکات بە تایبەتی سکچوونە و خاستە لە مناڵانی شاگە سەیرکی وایە. ڕۆتا ڤایرەسمان هەیە کە زۆر بڵاوە یان نەخۆشیەکانی سکچوونی مناڵ لە گەورەشە بەڵام لە نسبەت لە مناڵە زۆر زۆر زیاترە. هەندێک بەکتریامان هەیە بە ژینگەی گەرم گەشە زیاترەکەن لە ژینگەیەکی گەرمە یان لە ژینگەیەکی شێدارە بۆیە ئێمە ژینگەکەمان شێدار نییە بەڕاستی وشکە بەڵام بەکتریانمان هەیە حەزیان لە ژینگەیەکە گەرم بێ ئەم بەکتریای وردەوە دەگەشەکە سەبەبەکەی چییە؟ احتیمال هەیە سەبەبی ئاو بێت مەسلەی chlorination ی تەعقیمکردنی ئاوەکەمان باش نەبێت پیسبوونی ئاوەکەیە تێکەڵ بوو بێ بە زێراب مەسەر ئەمە یەکێکە لە هۆکارەکان لەوانەیە خۆراک بێ ئەو خۆراکانەی کە مەسەلەن لەوان احتیمالە بمێنێتەوانێ بۆ فترەیەکی زۆر ئەبینی ئەمێنێتەوانێ چونکە ئێمە بۆ خۆراک ئێمە شتێکمان هەیە پێوترێ پلەیەکی گەرمیمان هەیە پلەی گەرمی ترسناکە کە لە 4 بۆ 6 گەر بمێنێتەوە خواردن تایە لەوانەیە خراپە بێت هەندێ بەکتریامان هەیە تایە گەشەکە بە ڕێژەیەکی زۆر تایە گەشەکە بۆیە ئەمانە هۆکارە بۆ دروستبوونی سکچوون ئەجین وەکو خۆرەکە بڵێ کە دروستیەکە گەرما بردوێتیوانە ئەوە هۆکارێک نییە بەڵام هۆکارەکەمان ئەو شتانەی کە ئێمە ئەی خۆین لەوانەیە پیس بێت بەکتریای لەسەر زیاتر گەشە کردبێ خۆراکەکەمان پیس بوو بێ ئەمانەیە بێتە هۆی دروستبوونی سکچوون کە ئەوەش ترسناکە هەم بە خۆرەکە ئاوێکی زۆر لە دەست دێت تووشی وشکبوونەوە بی و هەم سکچوونەکەش بۆیە بێتە هۆی ڕێژەی مردن احتیمالە زیاترە لەو حاڵەتەیا. دەست خۆش دکتۆر. دکتۆر ڕێنمایی چیە بۆ چێشتخانە و خواردنگەکان بە تایبەت لە وەرزی هاوینە چونکە خواردن لە وەرزی هاوینە زووتر تێکەچێت ڕێنمایی جەنابتان چیە بۆ ئەوان؟ بەڵێ وەڵاهی بە نسبەت چێشتخانەکانەوانێ ڕێنمایەکانمان ئەوەیە ئەوەی کە ئیستا لە پێشتی باسمان کرد ئێمە هەندێک خواردنمان هەیە زۆر زوو تێگەچێت لەبەرەوەی مەسەرن گۆشت مریشک خۆیان هەندێک میکرۆبیان لەسرە و شوێنێکی ژینگەیەکی گونجاوە بۆ گەشەکردنی میکرۆبەکان تایە برنج بەڕاستەکەی ئێمە جاری وایە خۆشمان لەوانەیە لە ماڵ و برنجدانی بۆ فترەیەکی زۆر دای ئەنیت و دوای ئەی خۆی کە زۆر ترسناکە چونکە برنج بەڕاستی خۆی لە ئەساسا پێش ئەوەی بیکوڵێنی spore ی Bacillus cereus ی تایە کە ئەیکوڵێنی بەکتریاکە ئەمرێ بەس هەندێک spore ئەمێنێتەوانێ کە فترەیەکی زۆر مایەوانێ ئەو spore ە ژەهرێک ئەڕژێ ئەو ژەهرە ئەبێتە هۆی ژەهرایبوونی کەسەکە تەسەمومەکە بۆیە لە چێشخانەکانە باشتر وایە شتێکمان هەیە بۆ ئەوانەی کە خواردنەکان حازر کراوە و کوڵێنراوە و ئامادە کراوە لە پلەیەکی گەرمیا بێت لە سەرو شەستەوە بێ دائیمەن کەوتێ hot plate ێکە واتە یخیتە سەر شوێنێک گەرم بێ دائیمەن ئەبێ لە سەرو شەستە بێ یان لە شەست بەرەو سەر و لە 70 بێ بۆی ئەو میکرۆبانە نەتوانێ گەشەی تیا بکە بۆ ئەو خواردنانەی کە مەسەلەن ئەمانەوێت مەسەلەن گۆشتە بەکارمان نەهێناوە هێشتا نەمان کوڵانووە نابێت تۆ لە ژوورەکە دابنی ئەبێ بیخیتە ناو بەڕادێکەوە سارکەرەوەیەکوانێ کە پلەی گەرمیەکەی لە خوار چوارەوە بێ بۆی نەتوانێت بەکتریا تیاگەشە بۆیە ڕێنماییمان لە بەپێی ئەو ستاندارتانێک کە هەیە بەڕاستی خواردن کاریگەری زۆر خەتەری هەیە بۆ دروست لە گەرمایە بۆ دروستبوونی ژەهرایی بوون هەن بەس بیسین لەڵێن لە هاوینا چەنەها کەس ژەهرایی بووە بە خواردنە. سەبەبەکەی وەی هەڵگرتنی خواردنەکەیان غەڵەتە. لێیان ناوە بەڵام فترەیەکی زۆر ئەبینی ماوەتەوانێ لە پلەیەکی گەرمی کە وای لێکردووە بەکتریاکان تایە گەشەکەن میکرۆبەکان تایە گەشەکەن چونکە ئێمە هەندێک بەکتریامان هەیە لە پلەی گەرمی 0 بۆ 25 گەشەکە ئەمانە لە 25 بۆ 45 هەمانە لە 45 بەرەو سەر تا 80 بۆیە کە تۆ لەو پێوتە danger zone ێکە واتە پلەیەکی گەرمی ترسناکە داونا. میکرۆبەکان گەشەکەن تەبعەن تووشی ژەهراوی بوون و گەرمکردنەوەی ئەم خواردنانەش بۆ جاری دووهەم کاریگەری خراپتری هەیە بە عەکسەوانێ باش نییە. باشە دکتۆر جگە لە شێوازی هەڵگرتنی خواردن و شێوازی پاک ڕاگرتنی با باسی جۆری خواردن کەین لە هاوینە خواردن هەیە مەسەن خواردنێکی دیاریکراو بڵێ نەخورێ باشترە و بە پێچەوانەشەوە کۆمەڵی خواردن هەبێ بڵێ ئەمانە بخۆن لە هاوینە باشترە. ئەو خواردنانەی کە زۆر وزە دەیاتێ مەخسەر تۆ لە بۆ بۆ گەرمیەکەی یان بۆ. بۆ جۆری خواردنەکە ئەگەر جۆرێک مەسەن خواردنێکی دیاریکراو هەیە پێت وابێ لە هاوینا نەخورێ باشترە یان کەمتر بخورێ؟ ئەو بەڵێ ئەو جۆری خواردنانی کە ئەزانی زۆر وزە دەیاتێ بەڕاستی یعنی تاقەیەکی زۆری تێکە داتێ مەسەن سەر و پێ لای ئێمە تۆی خۆی تۆ هەستەکەی بە گەرما ناخورێت چونکە وزەیەکی زۆری تیا پرۆتینێکی باشی بۆ زستان زۆر گونجاوە پێچەوانەوە بۆ زستان باشە بۆ هاوین ئەڵێ دەست نایە چونکە وزەیەکی زۆر دەیاتێ ئەوە وا لێکا پلەی گەرمی لەش زیاتر بەرزەکاتوانێ کەواتە خراپتر یەکە. با خراپتر یەکە بە تەئکید. بۆیە فێنککەرەوەکان زۆر خواردنمان هەیە باشە بیخۆی مەسەلەن وەکو چی؟ پەڵپینە یەکێکە لە خواردنە باشەکان. پەڵپینە. بەڵێ کە پلەی گەرمی لەش دابەزێنێ بەپێی ئەو بەحسانەی کە باس کراوە. بەڵێ. خواردنی کەباب و گۆشتوانە هیچ کێشەیەکی نییە برنج و شلە هیچ کێشەیەکی نییە. بەڵێ. یانی بەس ئەو خواردنانەی کە زۆر مەوادی تیایە مەوادەکانیان کە پرۆتیناتێکی زۆری تیایە کالۆریکی زۆری تیایە بەڵێ ئەمانە پلەی گەرمی لەش بەرز دەکاتەوە بەڵێ. بۆیە ترخێنە ئەنواعی شتی تیایە کە لە زستانای خۆی گەرم دەکات ڕاستە ڕاستە. بەس تۆ لە هاوینا بیخۆی تۆ ئەو بێزارە زەی زۆر ڕاستە. تۆ ئیزعاجە بۆ تۆ بەس ئەوێ ئەجین وەکو کاریگەری تەندروستیەکی نییە بڵێ وەڵا من سەر و پێ ناخۆم لە هاینا لەبەرەوەی ترسناکی هەیە بۆ سەر جەستەم ئەخورێ لە شوێنێکی فێنک شابی ئەخورێت. ڕاستە دەست خۆش دکتۆر دکتۆرەمێ باسی مەلەکردن بکەم خۆتەزانی لە وەرزی هاوینە خواست لەسەر مەلەکردن زۆر زۆرە ڕێنمایی چییە بۆ ئەوەی کە ئەو کەسانی مەلاکەن چی بکەن بۆی کە تەندروستیان پارێزراو بێت؟ بەڵێ وڵا یەکێک لە ڕێنمایەکان تا مەلەکردن وەرزشێکی زۆر زۆر باشە لە هەموو وەرزشەکان باشترە بەڕاستی وەیسا لە مەسلەی عیلاجکردنی مەسلەی ئازاری ئێسقان و ئانا بەکاریە وڵای ڕێنمایان بۆ کەسانی کە مەلەکەن لە هاوینە باشترین وەخت لە بینی سەعات بەیانی بڵین لە حوتەوە لە هەشتەوە تا سەعات دوانزە تا یانزەیە کە زۆر باشە یان لە ئێوارانە ئەشتوانی لە نیوەڕوانە بەڵام فترەی باشەکەی ئەو فترەیە ئەو کەسانی کە ئەچن بۆ مەلەکردن بەڕاستی لەوانەیە احتیمالە بەهۆی مەلەکردنەوە تووشی تووشی هیچ مشکلێکی گەرمایان بۆ دروست نابێت بەعکسوانە فێنکەرەوەی بەڵام لەوانەیە تووشی هەندێک نەخۆشی بن لە ئاوەکەوانێ ئەویش ئەگەر پاک نەبێ بەڕاستی بۆیە من ڕێنمایی ئەوەیە بۆ مەلەوانگەکان مەسلەی chlorination زۆر زۆر مهمە پاکردنەوەی ئاوەکە ئەڵێ ئەو مەلەوانگانی کە زۆر زۆر قەرەباڵغە مەفروزە دوو بۆ سێ ppm chlorination بکرێ یەکێک لەوانە filtration ە کە ئەکرێ یەکێک لەوانە مادەیەکە پێتە shock treatment ە کە تەیەکەی ئەبێ لە شەوا تی بکەی بۆی ئەو هەستی مادە میکرۆب و چەوری پیسێ لە ناوی ئەبات و فیلتەرەکەی ڕاتە دەرەوانێ. مەلەکردن بە عکسوانی زۆر باشە کەسەکە هەم relax ە بێ سترێسی لەسەر نامێنێ باری دەرونی باشە بێ و پلەی گەرمی لەشیشی بەڕاستی دابەزێ. دەست خۆش دکتۆر زۆر زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ زانیارەکانت زۆر بەخێر بیت هەر بژیت هەر بژیت خۆش بێ هەر بژیت ئازیزانم بەم شێوەیە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێت، هەردەم تەندروست باش بن، دەروون دروست بن، خواتان لەگەڵ. دووبارە سوپاس بۆ دکتۆر و کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان و هەر تەندروست باش بن. خواتان لەگەڵ.